بەڵێ ئازیزانمان لە وەرزی زستان و پایزدا بێگومان بەکارهێنانی ئامێرە گەرمکەرەوەکان بە چەند جۆری جیاواز خەڵکی زۆرتر بەکاری دێنێ بە تایبەت ئامێری کارەباییەکان کە ئێمە لەم تەوەرەدا زیاتر جەخت لەسەر ئامێرە کارەبایەکان دەکەینەوە کە لە heater و چەندین جۆری تر وەک split وە هەر جۆرێکی دیکە کە بە کارەبا ئیش بکات بەڵام خەڵکی کەمتر هۆشیاریان هەیە لەسەر بەکارهێنانی ئەم جۆرە ئامێرانە زۆر جار دەبیستین بە تایبەت لە وەرزی زستاندا کە ماڵێک خوانەخواستە گڕی گرتووە بە بۆنەی ئەوەی کە ئامێرێکی کارەبایی بە شازێکی باش بەکار ناتۆتە یاخود ئەو وایرە کارەبایانەی کە بەکار هێنراون لەگەڵ جۆری ئامێرەکەیان نەگونجاوە کە بێگومان ئەمەش پێویستی بە هۆشیاری هاوڵاتیان هەیە لە کاتی کڕینی ئامێرەکان چ لەوەی کە کوالێتەکەی بزانن ئەو ئامێرە کوالێتەکەی چۆنە و هەروەها بزانن ئایا گونجاوە لەگەڵ ئەو شوێنی کە ئەوان لە ماڵەوە بەکاری دەهێنن ئەو ئامێرە ئایا چ ڕێنمایەکی دیکە هەیە کە پێویستە هاوڵاتیان جێبەجێی بکەن لە کاتی بەکارهێنانی ئەم ئامێرە کارەبایانە بۆ ئەوەی بەدوور بن لە گڕگرتن و هەروەها شۆرتکردن و توانەوەی وایەرەکان؟ گفتوگۆی زیاتر دەکەین لەسەر ئەم بابەتە و زانیاری زیاتر دەخەینە ڕوو بە میوانداری میوانەکەمان لە ستۆدیۆ کاک زانیار تەیب ئەندازیاری کارەبایی کە لە ستۆدیۆ لەگەڵماندا زۆر بەخێر کاک زانیار. سپاس بۆ ئەم دەرفەتە. کاک زانیار با لەوە دەست پێ بکەم کە ئێمە زۆر جۆری جیاواز لە ئامێرمان هەیە چ سۆپایە یاخود ئەوەیە کە بە غاز ئیشەکە یاخود ئامێرە کارەبایەکانە کام لەمانە دەکرێت بڵین سەلامەتیان زیاترە و دەکرێت هاوڵاتیان بەکاری بهێنن جارێ ها قسەگەی ئەڵێ ئاو ئاگر ئەمانیان نییە ڕاستە سڵاوتان نەبێ سپاس بۆم دەرفەتە هیوادارم کە ئەمڕۆ بتوانین سوودێ بگەێنین بە گوێگران بیسەرانی بەڕێز ئەوانی کە باسمان کرد ئامێرە گەرمکەرەوەکان هەرێکیان خۆیان باش و خراپیان هەیە لە زۆپای غاز بێت لە زۆپای نەوت بێت لە زۆپای دار بێت لە heater بێت لە split بێ هەرێکی و باش و خراپی خۆی هەیە ئەگەر ئەم پۆڵێنی بکەین لەوانەیە بتوانین بڵین split لە هەمان باشتێک و سەلامەترێکە ئەنجا دوای ئەوانەی تر چونکە لەبەرەوەی ئێمە ڕۆژگار ئەبیسین کە یەکێک شەوانە غاز لە یاوە یان شۆرتی کارەبا بووە یان ئەوەی کە ماڵەکەی گڕی گرتووە بەهۆی هۆکاری ئەم بەکارهێنانی ئەم ئامێرانەوە ئەوەی کە ئێمە بمانەوێت کە باش بێ بەکاری بێنین لە وڵاتی ئێمەدا کە سەلامەت بێت لە لەو ڕوانەی ترەوانێ split ە بەڵام split لانەیە بۆ چینی هەژار و چینی مامناوەند تۆزە قورستر بێت لەبەرەوەی هەم کولفەی گرانترە هەم ئەمپێری زیاتریشی ئەوێت کە کارەبایەکی 24 ساعتیمان نییە کە نەتوانێت بەکاری بێنێ ئەوانی کێشەمانە کە مەسەن بەکارهێنانی split زەیتیمان هەیە یاخو heater مان هەیە بەداخەوانە لە ئێستادا کوالێتی خراپی ئامێرەکان یەکێکە لە گەورەترین کێشەکان کە لە ڕۆژانە توشمانە بێت ئەوەی کە بێتە هۆی شۆرتی کارەبا هۆی گڕکردنی ماڵەکانمان. کەواتە کێشە لە ئامێرەکەیایە یان هەر لە کارەباکانی خۆشمانە یانی ماڵەکانمان مۆلیدە هەیە ڕێسی هەیە جاری وایە ئاڵوگۆڕەکە ئەمەش هۆکار نییە؟ 100% یەکێ لە هۆکارە سەرەکیەکانی ئێمە ئەبێ ئەوەی کە هەمانە سەرەتا تاسیسێکی مەزبوت بکەین بۆ بیناکانمان بە شێوازێکی هەندەسی پێم خۆشە من کە باسێکی یانە شێوازی هەندەسی بکەین لە بەرنمەکەیە کە چۆن بینایەک بە شێوازی هەندەسی دروست کرێت کە لە هەموو مەترسیانە نەجاتت دەبێت یعنی ئەگەر کەسێک بیەوێت تووشی ئەوە بێت کە کارەبا نەگرێت لە ماڵەوە یاخود هیچ شۆرتێک کێشەی کارەبا سووتانی نەبێت ئەتوانێ بیکات بەڵام کولفەیەکی تێچێت یعنی ئەگەر ببینی ئێمە کابرا بینایەک دروست ئەکات لە ئامادەیە لە واجهەکەدا پێنج دەفتەر دە دەفتەر خەسار کا بەڵام ئامادە نییە هەر خەریتەی کارەبایی بۆ بکە هەر مهندسێکی کارەبای بۆ بگرێت هەم کولفێکی زیای بۆ بخاتە سەری ئەڵێ من وەستایەکی برادەرم هەیە خۆم ئەیهێنم ئەمانە سەڵەسە سەبەبن ئەبێ ئێمە کە بمانەوێت کە ئیشێکی مەزبوط بکەین سەرەتا لە ماڵەکەی خۆمانەوە دەست پێ بکەین ئەوەی کە هەمانە تاسیسێکی مەزبوط بکەین بۆ بیناکەمان ئەمە یەک دوو ئەو ئامێرە کە ئێمە هەڵی ئەبژێرین ئەی کڕین سێرێکی nameplate ەکەی کەین چەند ئەمپێرە واتەکەی چەندێکە ئایا ئەمە شیاوە بۆ ئەوەی کە ئێمە لە مۆلیدیا بەکاری بێنین لە ڕیسیا بەکاری بێنین یان چونکە ئەنجا ئامێریش هەیە هەر سریەکە یەک مۆدێلە بەڵام کورفەکە جیاوازە یعنی ئەمە ئەبێ سڵەسە سەبەبێکی هەبێت یان تۆ بڕۆ هەر لە بازار سلاجێ بکڕە ئەڵەم سلاجە inverter ە ئینکاڵی inverter ینی ئەم کارەبای کەمترەوێ ئێ بەس گرانترێکە یعنی ئەمە هۆکاری خۆی یعنی کە هەشتێکاڵی گرانترە سەبەبەکەی خۆی هەیە باشە کاک زانیار ئەو تەسیسەی کە باست کرد وەکو دەزانین کە زۆربەی ماڵەکانی ئێمە ئەندازیاری کارەبایی تەسیسی کارەبایی بۆ ناکات. پێویستە هاوڵاتیان لە کاتی کڕینی هەر ئامێرێکی گەرمکەرەوە بە تایبەت کارەباییەکان ڕەچاوی چ شتێک بکەن بۆ نمونە ئێستا ئێمە ئەگەر لە پلاکێکدا بمانەوێت ئەو ئامێرە بەکار بێنین پێویستە ڕەچاوی چ شتێکی پلاکە و ئەو ئامێرە بکەین کە ئەیکڕین. سەرەتا گەر تۆ بتەوێ مەسەن ئەبێ چێکی ماڵەکەی خۆت بکەیتەوە ئایا ئەم سویچ پلاکانەی کە دانراوە ئایا تەحەمولی ئەو load ە زۆرە ئەکات کێمە هەر کەسێک کە بینایەک بباتە دەستی ئەندازیاری کارەبا ئێمە حسابی تاسیسێک و دیزانێکی بۆ ئەکەین کە ئەم سویچە بەرگی مەسەن لایمە لە مەدبەخە ئێمە حساباتی فرن مایکرۆ غەسالەی قاپشتن کۆمەڵی ئامێری قورسمانە لەوێ ئەمە حساباتیان بۆ کەین وارەکەی جیاوازە سیوچەکەی جیاوازە بۆ شوێنانشی کە ئازانی نەمە heater ی تایشەکە یان split ە حساباتێکی بۆکەین ئەگەر هاتوم بینایە تۆ دروست کراوە کانی تۆ ئەڵە شتێک ئەڵێ لە دەست دەرچووە دیکە لە بازاڕ ئەم جیازە ئەکڕیت ئەبێ حسابی ئەو کەی ئایا واتەکەی چەندێکە ئایا گونجاوە بۆ ماڵی تۆ یان چی ئێستا بەداخەوان ینی کۆمەڵێ دوکاندارەکان بۆی کەشتەی خۆی ساخاتەوە ئەڵێ heater م هەیە بە دووەم پێریژەکە ڕاستەکە بە دووەم پێریژەکە بەڵام بۆ یەک چاوی ئەم ڕاستێت پێ ناڵێگە تۆ هەر چوار چاوی هەڵکەی هەر چاوێکی دوو ئەمپێرە هەش ئەمپێرەکات ینی کابرا ژێتەوە ئەڵێ چاوی کێڵەکەی کا بە چای دوم کارەباکە ڵەسێت ئەڵێ باشە بۆ خۆ من سێم پێریشم هەیە و کتوی بە دووەم پێریشەکە ئەخە و یەک چاوێکیانی یەک شوڵی بۆندە ئیشەکە یانی تۆ ناکرێت تۆ زەخت بخەیتە سەرەوە یانی هەمیشە ئێمە بازرگانەکە ئەم ڕاستیە شارنەوە لە هاوڵاتیان کە بەس لەبەرەوەی شتەکەی خۆیان بفرۆشرێ بازارێکی باشی بۆکەن وەڵێ ئەم پێری کەمەوێت سەلامەترێکە بەڵام بڕۆ بیبینە هەرەوە ئیتەرە کە ئیشی پێەکەی لە ماڵەکەی خۆتە هەر وارەکەی دەستی لێ بە گەرم بووە لەبەرئەوەی ئەم وارە کە بۆی داناوە بۆ خۆتی ئەو heater ەی دانەناوە هەر لە heater ەکە کە لێی نووسیوە 2000 وات 2000 واتت ناتێ لەانە زۆر زیاتر ڕاکێشێ بەڵام لە nameplate ەکە وا نووسێت یان کەم nameplate ەش بڕوا ناکەم کەسێکی ئاسایی کە بتوانێ خوێندنەوە بۆ بکە کە شارەزا نەبێت نایزانێ مە بخوێنێت باش هەر لەسەر ئەو wire گەرم بوونە ماڵی وا هەیە سەر و خێزانەکەی دەستی کارەبایی هەیە و شارەزایەتە کاتێک کە زانێ wire ەکە گەرمە بێت wire ێکی بە قۆتری بۆ دانێ و ئەیگۆڕ ئایا هیچ کێشەیەک دروست ئەکا لەمەیا؟ گەورەترین مشکیلە کە ئێمە لە ماڵانا هەمانە من لێرەوە ئەڵێم تکایە تکایە لە تەقسیمی کارەبا دوورکەونەوە گەورەترین مشکلە لە ماڵە کە زۆربەی کێشەکان و شۆرتی کارەبا دروستە لە تەقسیمە لەبەرەوەی تەقسیم کە دروست ئەکرێت هەر شتێک کە سەبێتە هۆی سەبەبی کارەبا کە بێتە هۆی شۆرت دایمە لەو شوێنانە دروست دەبێت کە joint ی تایە خۆی تەقسیمی joint ە تۆ لەسەر پلاکی و تەقسیمێک داین تەقسیمی چەند چایەکی پێوە هەموو چایەکی حساب کە joint ێکە تۆ کارەباکە لێ دێ ئەنجا ئایا ئەو تەقسیمی کە هەیە wire ێکی باریکە تۆ دێ heater ێکی لێ دێ 2000 وات بەرگەی ناگرێت باشە یان ئەوەیە چ wire ەکەی بۆ گۆڕێ wire ەکەی بۆ گۆڕێ بە شێوازی هەندەسی ئەم joint ە ناکات ئەنجا تۆ گە بتەوێ بیگۆڕی ئەبێت جیازەکە بکەیتەوە لە سەرچاوەکەوانە لە source ەکە بتوانانی بیگۆڕی بەڵام کە زەمە ناکات جا مەسەن بۆ سەر پلاکەی قرتێنە wire ێکی ئەستورتری پێوەکە ئەی تۆ بەس سەرەتاکەی میمە کە بەم wire ە باریکە هاتووە تۆ لیۆ بیکی بە چەند ئەستورتر هیچ دەورێک نابینێ یعنی بۆی هەموو شتابێت تۆ شتەکە لە سەرچاوە کاتە مەترسێ بە لەسەر گرگرتن و توانەوە زیاتر لەوەی خۆی ئەگەر بوارەی خۆی بەکاربێنی و شۆڵی کەمتر بەکاربێنی زۆر باشە کەەوەی کە دەستکارێکی wire ەکەی بگۆڕیان تەقسیمێ بەکاربێنیت زۆر باش کاک زانیار با باسی heater کەین کە لە زۆرێک لە ماڵەکان ناداگیرسێ ئەو heater انەی کە داگرسێن پێویستە چۆن دابنرێن بۆی مرجی سەلامەتی تیابنین زۆر جار ئەبینی فەرشەکە ئەسووتێنێ یان ئەوە تا ئۆتۆماتیک ناکە بە درێژایی ئەم heater ە داگیرساوە زۆر جار ناکوژێتەوە کە ماڵ بەجێ ئێڵرێ ئەم هەڵانە دەکرێت چ کارەساتێک و چ زیانێکی هەبێ بۆ ماڵ وەکۆی باسمان کردیانی ئێمە هاوڵاتی دایمە بیر لەوە کەینەوانەیە دووی تەردان دەڵێ من بە 15 بە 25 هزارە خیاڵی 15 ئەڵێ هەرزانترێکە بەڵام بەهۆی ده هزارەوانێ دوێنێ زەرد و زیانێکی زۆر لە ماڵەکەی خۆمان دەدەین ئەبێت هۆی کارەساتێ لەوانەیە خوا نەخواستە کارەساتی گیانیشی لێ بکەوێتەوانێ کە بەداخەوانیانی ئەم شتانە ڕوو ئەدات ئەوەی کە ئێمە پێویستەکە ئێمە زۆر جارێک کە لە تاسیسی بینا دیزاین بۆ ماڵێک ئەکەین هەمیشە ئەم ئامێرانەی کە هەمانە کە load یان زۆریان خێنە سەر کارەبای ڕئیسی بۆی بە مۆلیدە ئیش ناکە یەکەم دووەم جۆرە سویچ پلاکێکی بۆ دانێ کە بەرگی سەر و 15 ئەمپێر بگرێت بۆی کە نەتوێتەوە سێم جۆرە wire ێکی بۆ ڕاکێشین کە بتوانێت بەرگەی ئەو load ە زۆرە بگرێت و نەتوانرێت کە کارەباکە کە لە wire ەکە لە ژێر گەچا بتوێنێتەوە یان بسووتێ جا هەمیشە ئەو heater انە یا ئەو شتانە گەرمکەرەوانی کە بەکارێنی هەمیشە با نزیک بن لە دەرگاوە یعنی کە نەچێتە بەشێکی ژوورەکەوانە کە نەتوانانی سەلامت بێ ینی بۆی کە هەر حاڵەتی خوانە خواست هەر شتێک بوو لە نزیکی دەرگاوە دوور بێ نزیک بێ بۆی کە بتوانیت لە بە زووترین کات بگەیتە سەری و بتوانی کۆنترۆڵی کێشەکەی پێ بکەیت ئەگەر بمانەوێت ئێمە کۆنترۆڵی ئەوە بکەین کە شۆرتی کارەبامان نەبێت. ئەتوانم مەسەن لێرە باس کەم کە چۆن بینایەک تاسیسی بۆ بکەین شێوازەکەی چۆنە کە لەم هەم کێشانە دوورکەوینەوانێ ئەگەرمانە ئێمە لە شوێنە ڕۆژانەمانە کابینی بینا دروستەکرێت بە چەند شێوازێک کرێت شێوازی ئێمە داکوتینمان هەیە لەگەڵ شێوازی بۆری کە لەسەر ستاندارم دوو شێوازە بەکاردێ ئەوەی کە باشترین و هەندەسی ترێکە شێوازی بۆریە pipe ی نەکەین و ئەنجا دوای واری نەکەین لەبەرچی لەبەرو ئێمە هەمیشە ئەتوانین هەر wire ێک بمانەوێت بیگۆڕین یاخۆ ئیزافەی کەین لە pipe ی ناتوانین بیکەین بەڵام لە ئەندەرا ناتوانین ئەم شێوازە بکەین لە داکوتینە ئەگەر هاتوین ئێمە تاسیساتێکمان کرد بەم شێوازە سەرەتا یەکەم شتەوەی کە باسی کەم ئەبێ ئێمە دیزاینێک بکەین بۆ ئەم ماڵە دین لەگەڵ خاوەنی ماڵەکەی قساکەین تۆ لە ماڵەکە چ ئامێرێکت هەیە بە تایبەتی گرنگترین شت ژووری چێشخانەیە لەبەرەوەی ئەگەر خۆتان ئێوە خانمن هەموو ئامێرەکان کە هەمانە لە چێشخانەیە کۆبەتەوە فڕنە مایکرۆیە غەسالی قاپشتنە سەلاجیە تەباخە مەڕەشە مجەمیدیە ئیتر هەر شتێک کە هەمان بێ هەموو لە مەتبەخە کۆبەتەوە بەداخەوانیانی کە هەموو وەستانە کاڕۆن تاسیسەکەن تەنها یەک خەتێکی کارەبا بن بۆ هەموو ئامێرانە کەمە غەڵەتە ئەڵێ وانی هەمووی خۆ بێکەوە ئیش پێ ناکات بەڵام سەیرکە لە ماڵەکانی خۆمانە کاڵن کارەبا بوو بە ڕیسی خێرا هەمومان ئەچین غەسالە قاپشتن خەسارە جشتن گسکی کارەبا کاڵەکەین قاڵبی کێکیش دروستەکەی کاتە ناو فڕنەکەوانێ ئەڵێ خێرا بە تا کارەبا ڕێسی نەبڕۆ هەموو ئێوان نییە هەمومان بێکەوە هەڵکرد ئێم وارە بەرگی هەمووی ناگرێت ینی بۆیە تۆ پێی دەکات چەند سەرچاوێکی کارەبا بەری بۆ مەتبەخە شتەکان جیاکەیتەوە دووەم بتوانین شێوازی cable ەکانی بۆم ئامێرانی کە هەمانە load یان زۆرە جیاواز بێت لەگەڵ ئەوەی کێمە بۆ گڵۆپێک ڕایکێشین یاخود بۆ شەحنی مۆبایلێک جیاوازیان هەبێت نەگەوەی کێمە بەداخوانێ بۆ هەموو یەچن یەک جۆر واری بۆ بە هەموو دونیوە بەڵام تۆ بێ پێویستەکە هەندی ئامێرمانە چوار ملیمی بۆ بەکاربێنیت بۆی کە بەرگەم load ە بگرێ لاخیرە کە ئێمە دەزەکەین بە finishing باشترین quality کە بۆ ماڵەکەت پێویستەکات بەکاری بێنە دایمە من ئەڵێم سێ شت هەیە کارەبا ئاو ئاوەڕۆ ئەم سیانە ئێمە دف نەبن بەڕاستی باشترین شتەوەیە باشترین quality یان بۆ بەکاربێن لەبەری هەم ڕۆژەکە توانی ئێرە بۆ یاخیتەوانێ ئەتوانی سەقفەکەی بگۆڕی بەڵام ناتوانین دەستکاری ئاو و ئاوەڕۆ کارەبای بکەی چۆ دەستکاریکردنی هەرێکی لەم سێ فەقەرەیە دەستکاریکردنی هەموو ماڵەکەتە بەڵام بیر لەوە ناکاتەوە دایما گەڕێ هەرزانترین شت بۆیە quality ێکی باش دەبێت سویچ plug ێک هەڵبژێرە کە بەرگەی ئەو load ە بگرێت و دووەم سیستەمی earth مان هەبێت لەگەڵ یا یەک main ێکمان هەیە جۆری RCD پێڵێن earth leakage ئەگەر هاتوو ئێمە ئەم جۆرە سیستەمەمان هەبوو main ی RCD مان دانا هەر کەسێک لە ماڵەوە دەستی بەر کارەبا بکەوێت کارەبا ناگرێت سیستەمی earth دانین و main ێکمان هەیە لە برێی کە main ی احتیادی main ی RCD earth leakage ە هەر کەسێ لە ماڵەوە دەستی بەر کارەبا کەوێ کارەباکە خۆی هەڵەسێتەوە ئەنێ کارەبا ناتگرێ هەر کاتێ بەرز و نزمی کارەبا هەبێ کارەباکە هەڵەسێتەوە کارەبا تووشی نابێ هەر کاتێ بەرکەوتنی کارەبا هەبێ short ێکی بچووکترین short هەبێ کارەباکە هەڵەسێتەوە کارەبا نا هیچ کێشێک لە باڵەکەدا دروست نابێ ئەمە بە چاو ئەوەی کە بینایەکی احتیادیەکرێت کولفەی زیاترە بەڵام سەلامەتیەکی زۆر زیاترە یعنی ئینسانە بێ هەمومان بیر لەوەکەینەوانێ سەلامەتیمان پێش کولفەکەین یەک جار ئینسان بیناکە خانوەکات بەڵام بەداخەوان ینی بەردەدەسەری و بە دامایی وا دروستیەکات هەرڵێ با تەواو بێت بەڵام سەرەکەی بە فەقیری شتێکی دروست کردووە سەرگە لەو لاشوانێ short ی کارەبا یاخۆ گرگرتنێک بەرەوەی کە گرێتەوانە دووبارە کارەساتەکە لەکاتەوە بە دووجارە باشە کاک زانیار ڕەنگە ئێستا زۆرێک لەوانەی کە بینەر و بیسەرمان پرسیاری ئەوە بکەن کە ئێمە چی بکەین بۆی هەم ئامێرێکی تەندروست ینی سەلامەت بێ هەمیش تێچووکی کەمی هەبێ بۆمان هەڵی بژێرین بۆ شێوازی ئیتر بێ یان جۆرێک لەو جۆرانە بێت کە ئێمە لە ماڵەکان داینین بەڵێ ینی ئێمە ئەوەی کە باسمان کرد وتمان ئەگەر شتێکی باشمان هەبێت لانێ بەس چینی هەژارەکان نتوانیان ئەم شێوازی کێمە باسەکەین بیکەن بەڵام بەدیلی ئەمە چییە یانی ئەگەر heater ێک هەیە بڕۆن سێری quality ەکەی بکەن باشترین شت هەر دەستکاری cable یان هەمومان ئەگەر هەر cable ەکەی دیارە بەراورد دەتوانین بکەین کەمان ئەستورترێکە لەوەی تریان بەس سەرە پلاکێکی باشی هەبێت ینی نەچین ئێمە خۆمان joint ی کەن سەرە پلاکەی بۆ گۆڕین دەستکاری wire ەکەی بکەین ئەنجا heater ێک هەیە کە خۆی ئۆتۆماتیکە کە لەسەر عەرز دادنا کە لە کاتی کەوتنا کوژێتەوانێ ئەم جۆرە زۆر سەلامەترێکە و باشترین شت کە من ڕێنمێنێ بکەم بۆ هاوڵاتیان هەموو ئامێرە کارەبایەکانی کە هەمانە تاو کاتە باش و سەلامەتن کە خۆمان چاودێریان کرد تکایە لە دوایەوەی کە ئینسان لە ماڵ نەما یان کە خەوت ئامێرە کارەبایەکان وەکو heater ە وەکو. زەیتیە وەکو تەباخی زۆپای غازە زۆپای دارە هەر شتێکە بۆ گەرمکەرەوە بەکاردێ تکایانی بکوژێتەوانێ چونکە بەڕاستی کە ئینسان کە خەوت یانی لەژێر کۆنترۆڵی ئەوان نامێنێتەوانێ ناتوانێت کۆنترۆڵی کە هەموو ئامێرەکانی کە ئێمەش بەکاریانێنین بەڕاستی کاتێک سەلامەت و باشن کە ئینسان بتوانێت خۆی کۆنترۆڵی کە و چاودێریان کە کە لەژێر چاودێری ئینسان لاچوو زەمان و سیقەی کەمترێکە یعنی ناتوانێت ئەوەی کە هەیە زمانی کین بەداخەوە ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە quality control ێکی باشمان نییە حکومەت چاودێری ئەم ئامێران ناکە کە داغڵە بن بازرگانە حورمەتم بازرگان چاوچنۆکان لەگەڵ ڕێزمانی باشمان زۆر هەیە بەڵام ئەچن لەبەر قازانجێکی کەمی خۆیان کام quality خراپە کامەی کە نەشیاوە کە لە وڵاتانە ساغ نابنەوە یان نەچێ خۆی دروستیەکە دەهێنێتە وڵاتەکە ئێمەوە ئەیفرۆشێ یان ئێمە تۆ ئاڵێ ڕومانێک هەڵیتە ماڵێکەوە ینی بۆچی ینی با دایما کەسەکە بەدیلێکی هەرزانی نەبێ مەجبورە گرانەکە با بکڕێت بەڵام گرنگە سەلامت بێ بەڵام کارزانێکی دەسەکەوێت ئەڵێ کردی با هەرزانەکە بکڕم بەڵام نابینێت کارەساتێکی بەدواوەیە. باش کاک زانیار ئەو پرسیارە بکەم ئێستا ئەو کەسانی کە ئامێرێکی کارەبایی بۆ نمونە heater ێکیان هەیە لە ماڵەوە بە هیچ شێوازێک بە مۆلیدە ئیشی پێ نەکەن یان دەکرێ هەندێک لەو ئامێرانە بە مۆلیدەش ئیشی پێ بکرێت و گرفت دروست نەکەن بە پێی ئەو ئەمپێرەیە کە ماڵەکە ڕایکێشاوە بۆ خۆی. بەڵێ وەکو خۆ وتت بە پێی ئەمپێرەکەیەتی یانی ماڵ هەیە مەسەن چوار ئەمپێریە heater ەکەی هەر شۆڵێکی ئەمپێرێک یان دوو ئەمپێر ڕاکێش ئەتوانێت مەسەن شۆڵێک هەڵکات بۆی کە ئیشی پێ بکات بەڵام ئەوانەی کە کێشەمان بۆ دروستەکە دایمە جیاوازی کارەبا ڕێسی و مۆلیدەشمان هەیە کە گەورترین مشکلەمان بۆ دروستەکە کارەبا لە کاتی بەدلبوونە کارەبای مۆلیدە بتوێنێت ڤۆڵتی کەمترێکە لە کارەبای ڕیسی ئەمانەی کە هەمان هەموو ئەجیزەیەکی کارەبایی کە لە ئێمە بە مۆلیدە ئیشی پێگە عمری کورتەکە هەموو ئامێرێک تەمەنێکی هەیە هەموو گوڵەپێکە گەر بیبینین لێ نووسراوە تەمەنەکەی بۆ 5هزار ساعت بۆ 5هزار ساعت دههزار ساعت ناگات ئەو تەمەنی خۆی پێشەوە پێشەوە مەسەن کز دەبێت کوالێتەکەی بە کەمە بێتەوە ئەنجای وای لێدێ کاسوتێ بۆیە گەر بێت و تو هەموو ئامێرەکانمان هەیە ناتوانین بڵین لە سەڵە سە توێن بەس بە ڕێسیایشی پێکەین بە مۆدێش مەجبورین لە بەرەوەی هیچ سەرچاوێکی ترمان نییە ئانی هەرەبێ بەکاری بێنین بەڵام بە وریایی ترەوانێ بتوانی بە شێوازێک نتوانانی هەموو لۆدەکە بەکاربێنی کەمترین بەکاربێنی باشە کۆتا پرسیار بکەم زۆرجار دەبینین کە پلاکێک تواوەتەوە بەڵام کەسەکە هەر بەکاری دەهێنێتەوە ئەو پلاک ئایا ئەمە چ مەترسیەک لەسەر هەم ئامێرەکە و هەم ماڵەکەش دروست دەکات؟ ئەوە یەکەم جار کە خۆی پلاکە تواتەوە یەکەم ئەوە پلاکە quality ی خراپی هەیە خۆ تۆ پێویست دەکات ئەوە یەکسەر بیگۆڕ یانی تۆ ئینسان کە برینێکی توش دەبێت ئەگەر ئەم برینە چارەسەر نەی برینە قوڵ دەبێتوانێ ئەمەش هەر وایە ئەم پلاکە ئەگەر نەیگۆڕیت کارەساتی گەورەتری لێ توش دەبێتوانێ بەکارهێنانی ئەم ئامێرانی کە هەمانە ئەبێ زۆر زۆر جەخت لەوە بکەینەوانێ کە بەکارهێنانی یەکەم ئەوەی کە بەکارین quality ێکی بەرزیە بێ دووەم ماڵەکەمان ئەو شوێنی کە بەکارێن quality ێکی باشیە بێ تکا هیچ شتێک وەکو کارەبانی یان ئێستا غازێک تەقیەوە لە ماڵێکە لە کازیوە مەترسیەکی زۆر گەورەیە بەڵام بەداخەوە کارەبا زۆر لەو مەترسیدارترێکە لەبەرەوەی غاز لە هەموو ماڵێکمانە نییە بەڵام کارەبا لە هەموو ماڵەکە هەیە یعنی بۆیە داواکەم هەر کەسێک کە بینایەک دروستەکە بەلانی کەموانێ بە ئەندازیاری کارەبا بە کەسێکی شارەزا ڕێنمونی بکات ئاگاداری بێت وەکۆی کاسا پێی زۆرە یان بڵێ 100 دلار بەم بە دیزانێکی کارەبا بەڵام زۆر لەوە زیاتر ئەتپارێزێت ئیشێکی مەزبووتی بۆ کات بتوانە ژێر چاودێری ئەندازیاری کارەبایان کەسی شارەزای باش هۆکار چی هەندێک لەو heater انە کارەبایان ئەچێتە سەر یانی کە دەستی لێ ئەی زۆر جار کارەبا ئەوگرێ ئەویان بۆ چێک وەکو پێم وتی نەکە هەموو ئامێرە کارەباکەن لە غەسالە شاوانە تووشە بیان تۆ نەفزێک دێ بەهۆی نەبوونی ئێرسەوە سیستەمی خاڵی بوونەوەی کارەبامان هەیە هەموو شتێک پێویستی بە سێ سەرچاوە هەیە سارد و گەرم و ئێرسمان هەیە بۆی کە تۆ کارەبایەکی تێ سارد و گەرمەکەی تێ ئەم ئامێرە بارگاویە بێ پێویست دەکات تۆ شتێکت هەبێت کە ئەم بارگاویە دەرکەیتوانێت بە سیستەمی ئێرسە بەڵام لە سەیە بەڵام بیسی ماڵەکانی هەرێمی کوردستان کە سپاس بۆ خوا لە ئێستادا وردە وردە سیستەمەکە خەریکە بەرەو پێش دەڕوات و هەموو ماڵێک دایانێت ئەگەر ئەم سیستەمەمان هەبێ هیچ کەسێک تووشی ئەم کارەبا گرتن و ئەمە نابێتوانێ ئەگەر هاتوو ئەم سیستەمێک کە وتم ئێرست هەبوو ئەتوانی main ێکی RCD هەیە earth leakage ە دایبنیت سەلامەتی ماڵەکە سەد لە سەد دەکات یعنی هیچ شتێک سەد لە سەد نییە بەڵام لە چاوی کە پێشوە سەد لە سەد دەرەچێت دەست خۆش بێت زۆر سپاس بۆ ئەندازیاری کارەبای زانیار تەیب کەرم تۆ لەگەڵمان. خۆش بێت سپاس بۆ.